بەڕێزان و خۆشەویستانمان، تەوەرێکی گرنگ باس دەکەین، باس لە شێوازی هەڵگرتنی و چەند مانەوەی گۆشت یان هەر خۆراکێکی دیکە کە هەڵێگرین لە نێو فێنکەرەوە و ئامێرەکان کە دەیبەستێت. ئەوەی کە گرنگە بزانین چۆن هەڵی بگرین، چەندێک بمێنێتەوە، بە تایبەتی تر گۆشت کە لەوانەیە بە جۆر لە جۆرەکان هەر ماڵێک کەمێک گۆشتی بۆ هاتبێ یاخود هەیە زیاتری هەیە لە نێو بەفرگرەکەیدا. گرنگە ئەوەیە کە شێوازی هەڵگرتنەکەی و شێوازی خاوبوونەوە و دووبارە لێنانەوەی بە چێشت یان هەر شتێکی دیکە، هەموو ئەمانە پەیوەستن بە ئاسایشی خۆراک و پەیوەستن بە تەندروستی هەموو لایەکمانەوە. بۆیە گرنگە ئاگاداریان بین و گرنگترین ڕێنمایەکان وەربگرین لەو کەسانەی کە پسپۆری ئەم بوارن. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر کامەران قەرەداخی، شارەزای ئاسایشی خۆراک و تەندروستی. کاک دکتۆر بەخێر بێی. ئەم کاتەتان باش. جەژنیشت پیرۆز بێ، هەر لە جەژن خۆشیا بی دکتۆر. جەژنی ئێوە و بینەری ئازیزیش هەر خۆشیا بن و پیرۆز بێت. زۆر سپاس. خوا بەخێر بێ. خۆش بێت. سەرەت و چاومان. سەلامەت بیت. کاک دکتۆر، ئەگەر باسێک لە گۆشت بکەین، گۆشت بەهای خۆراکیەکەی لە چیدایە تا چەندێک گرنگە خواردنی؟ هەرچەنە ئێستا ڕەنگە قەیرانێکی زۆر هەبێ، خەڵک دەتوانێت بەگشتی گۆشت زۆر بەکاربێنێ، بەڵام بەهۆی جەژنی قوربانە ڕەنگە هەر ماڵێک ئەگەر بۆنە پێشتریش نەیکڕیبێ ئەواستا بتوانێت بیخوات و بەکاری بهێنێ. بەڵێ، خۆی ئێمە گەر خواردنی پێویستی لەشمان بکەین بە چەند بەشێکەوە، پێویستە 30% چەوری بێت، 20%ی پرۆتین بێت، 45% بۆ 40 بۆ 45ی کاربۆهیدرات بێت، باقیەشی کانزا و ڤیتامینات ئەو بابەتانە بێت. تەبەن لەو ڕێژەیە کە باسمان کرد ئەو 20% بۆ 25 پرۆتین بێت، دوو سەرچاومان هەیە بۆ ئەوی ئەم پرۆتینە وەرگین. سەرچاوەیەکیان بریتە لە ڕوەکی کە چەند جۆرێک پرۆتینی تایە، توانین وەکو پاقلەمەنیەکان سەرچاوەکەی. دووەم سەرچاوە کە لە سەرچاوی ڕوەکی باشترە بۆ پرۆتین، بریتە لە سەرچاوی ئاژەڵی یان پەلەوەرەکان، کە ئەمەش پەلەوەرەکان و ئاژەڵی گەورە و بچووکەگرێتەوە. تەبەن پرۆتینە ئاژەڵەکە لە ڕووی بەهای خۆراکیەوە بەهایەکی زیاتری هەیە بۆ جەستەی مرۆڤ، بە تایبەتی بۆ گەشەی مناڵ. و ئەو پرۆتینش ئێمە توانین وەریگرین لە سەرچاوی ماسی لەگەڵ باڵندە بڵین پەلەوەر لەگەڵ ئاژەڵ بە گەورە بە بچووکیەوە. تەبەن ئەم گۆشتە ئێمە کە وەکو سەرچاوە بۆچی بەکاری هێن، لەشمان بۆچی پێویست پێێتی؟ یەکەمیان بەکاردێت بۆ ئەوەی کە خانەکانی لەش دروستەکە. ئەو خانانەی کە لەشمان بە تایبەتی لە فترێک لە فترەکانی بڵین گەشەی مرۆڤ لە مناڵیەوە تا چەند ساڵێک تا 18 ساڵ و ئەو ساڵانەی دوایی وردەوە دەکرد گەشە ئەک پێویستێک لە پێویستەکانی بریتە لە پرۆتین. ئەم پرۆتینە ئەچێتە پێکهاتەی خانەکانەوە، جگە ئەچێتە پێکهاتەی هۆرمۆنەکانەوە، ئەچێتە پێکهاتەی چەورەکانەوە. بەو شێوەیە کەواتە پرۆتین سەرچاوەکی گرنگە بۆ بەردەوامبوونی ژیان مرژیانی مرۆڤ. بێگومان کاک چۆن پێش بینە سەر بابەتی ئەسلی مەوزوعەکەمان، ئاسایشی خۆراک چییە؟ بۆ گرنگە ئێمە ئاگاداری ئاسایشی خۆراک بووین و تا چەند ئەگەر پارێزگای لێ بکەین تەندروستیمان باشە بێت؟ بەڵێ، خۆی باسی کە باسی ئاسایشی خۆراکین دوو شەیەتە پێشەوە، یەکەمان سەلامەتی خۆراکە، دووەمیان ئاسایشی خۆراکە. تەبەن ئاسایشی خۆراک بریتە لەوەی کە تۆ بڕێکی وات بۆ دابین بکرێت کە ئەو کۆمەلگای تووشی برسێتی نەبێت. ئەمە ئاسایشی خۆراکە بەڕاستێک وەکو پێناسە. بەڵام سەلامەتی خۆراک بریتە لەوەی کە تۆ خۆراکێک ئامادە بکەیت بۆ تاک و بۆ کۆمەڵ کە free بێت، یان هیچ میکرۆبێک یان هیچ مادەی کیمیایی زیان بەخشی تیانە بێ. تەبەن ئەو دوو بابەتەش تەبەن ئەبێت دابین کرێ هەم لەلایەن تاکەوە هەم لەلایەن کۆمەلگاوە کە بڵین وڵاتەوە کە ئەو سیستەمە کە وڵاتە بەڕێوە بە، کە هەردوو شتەکە احتیمامی پێ بە هەم بڵین سەلامەتی خۆراک هەم بڵین ئاسایشی خۆراک. ئەم دوو بابەتە ینی ئەبێت گرنگیەکی تەواوی پێ بدرێت، بە تایبەتی سەلامەتی خۆراک. بۆ لەبەرەوەی تۆ تا سەلامەتی خۆراک نەپارێزیت تەندروستی کۆمەلگاش دابین ناکەیت. من حەزەکەم هەر لێرەوە کۆمەڵێک داتا باسکەم کە ڕێکخراوە جیهانەکان بە تایبەتی ڕێکخراوی تەندروستی جیهانی ینی بڵاوی کردوتەوە لە هەم ساڵانە، تازەترین داتای ئەڵێ ساڵانە 600 ملیۆن کەس بەهۆی خۆراکی خراپەوە تووشی نەخۆشیە بێ. 600 ملیۆن کەس. لەم 600 ملیۆن کەسە لە هەموو جیهانە. 420 هەزار بە نزیکەیی تووشی مردن و گیان لە دەستدانە بێ بەهۆی ئەوەی کە ئاسایشی خۆراک و سەلامەتی خۆراک دابین نەکراوە لە وڵاتانە لەبەرئەوە ئەمە داتایەک و ڕێژەیەکی زۆر زۆرە ئەبێ کۆمەڵگا یعنی بڵێین هەم دەسەڵات هەم تاک هەم کۆمەڵگا ئاگاداری ئەم دوو بابەتە من بەڕاستی کاک وڵی من پێم باشە بچمەوە سەر گۆشتەکە دانیار لە ئێستادا قوربانی ئەنجام ئەدرێ جا زۆر جار ئێمە زۆر ڕەچاوی لایەنە تەندروستیەکە ناکەین و لە دوای قوربانەکە ینی هەر لە هەڵبژاردنی جۆری ئەو گۆشتەوە و لە ئەو ئاژەڵێکی ئەیهێنین ئیتر ینی دەستەکەین بە خواردنی ئەو گۆشتە ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە ڕێنمایی چییە لە کاتی قوربانی کردنا بۆ گۆشت؟ بەڵێ وەکو ئێمە سا لە وەرزی ئەوان قوربانێکی زۆر ئەکرێت هەموو زۆربەی ماڵەکان ینی چەند بەشێک لە گۆشت چۆتە ماڵەکانیانەوە ڕێگەی تەندروست بۆ ئەوەی بڵین معامەلەیەکی تەندروست بکەین لەگەڵ ئەم گۆشتە کە هەمانە باشتر وایە یعنی ڕاستەوخۆ ئەم گۆشتە بەکار نهێنرێت بۆ خواردن ئێمە کە سێری گۆشتەکەین بە چاو گۆشتەکە بینین هیچ شتێکی پێوە نییە بەڕاستەکەی کۆمەڵێک میکرۆبی لەسرە کە ئەم میکرۆبانە ئێمە بە چاو نایبینین. میکرۆبەکانیش دوو جۆرن، یەکیان ئەو میکرۆبانەن کە گۆشتەکە خۆی خراپ ئەکات، بۆ نمونە ئەگەر دایبنی لە ژوورێکا یان لە ماڵەوە دایبنی پاش چەند سەعاتە سەیرەکەی بۆنێکی ناخۆشی لێت، ئەمە میکرۆبێک ئەم بۆنە دروست دەکا، دواسێکی ڕەنگەکەی تێکەچێت، ئەمەش هەر میکرۆبێکی تر دروستیەکە. کەواتە جۆرێک لە میکرۆبەکان ئەو میکرۆبانەن کە لەسەر گۆشتەکە گۆشتەکە تێکەیەن، جۆرێکی تریش لە میکرۆب هەر لەسەر ئەو گۆشتە fresh ە هەیە ئەوانەن کە تووشی نەخۆشیمان دەکەن. بە لێنانیش ئەوە لا ناچێت یەکسەر لێنی لە دوای خۆی وەک وتم ئەگەر بە لێنانێکی زۆر پلەیەکی گەرمی زۆر بەکاربێنی زۆربەی زۆران لە ناو ئەچێ بەڵام هەندێک لەم میکرۆبانە بۆ ئەوەی خۆیان بپارێزن spore دروست دەکەن هەندێکی تر لەم میکرۆبانە بەتایبەتی کرمۆکەکان هێلکەکانیان بە تەبەقەیەک داپۆشراوە بە گەرمیش لە ناو ناچێت هەندێک جار. ئەنجا جگە لەوە کە تۆ ئەم گۆشتە ئەهێنیت ماڵەوە دای ئەنیت وتمان پێویستە کات ڕاستەوخۆ بەکار نەهێنرێت بۆ خواردن لەبەر ئەو دووسەیەک لە سەبەکان چییە ئەم گۆشتە کە دای ئەنیت یەک تەبعەن کە وەری ئەگریت پێویستە دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ لە ناو ساردکەرەوە دایبنیت. لە ناو سەلاجا دایبنێیت ساردکەرەوە ئەمە بۆ چییە؟ بۆی ئەم گۆشتە خۆی گلایک مادێکمان هەیە پێوتێ گلایکۆجین لە ناو ماسولکە و گۆشتی ئاژەڵا هەیە ئەم گلایکۆجینە ئەبێت کە دامانا لە ناو سەلاجا بەهۆی ساردیەوە ئەگۆڕێت بۆچی ئەگۆڕێ بۆ ترشی لاکتیک ئەم ترشە لاکتیکە چی ئەکا لە گۆشتەکە هەم کۆمەڵێک میکرۆب لە ناو ئەبات ئەمە یەک دووهەم کۆمەڵێک تر لە میکرۆبەکان وا لێ ئەکات گەشەیان بوەستێت جگە لەوە ئەم ترشە ترشە لاکتیکە چی ئەکا تامێک و ناسکێک ها بە گۆشتەکە یعنی ئەمە جاری وایە کە گۆشتێک ڕاستەخۆ ئەبرژێنین یان لێ ئەنین سێرەکە ئەڵێ باشە بۆچی وەکو ئەو گۆشتە نییە کە لە فلان قەسابەی کڕین لەبەرئەوەی لە قەسابەکان چی ئەکەن یعنی کە بڵێن لە قەسابخانەی قەرەگۆلمان هەیە بۆ نمونە هەر حیوانێک سەر ئەبڕێت ئەبێ بۆ ماوەی 72 سەعات لە ساردکەرەوە دابنرێت بۆی ئەو خوێنەی کە لەگە تایەتی لە ناو جەستەی ئاژەڵەکە بێتە دەرەوە ئەم یەک دوم ئەو گلایکۆجینی کەوتمان لە ناو گۆشتی ئاژەڵەکە هەیە بگۆڕێ بۆ ئەو ترشی لاکتیکە و گۆشتەکە وتمان هەم ناسکەکات هەم تامێکی خۆشیشی ئااتێ لەبەرەوە ڕێگەی تەندروست ئەوەیە بە هیچ شێوەیەک کە گۆشتمان بۆ هات ڕاستەخۆ لێی نەنین لەبەر ئەو دووسێ هۆکارە و دوای ئەوە ئێمە ئەتوانین بەکاری بێنین جگە لەوە لە هەمووی گرنگتر جاری وایە تۆ چوار پێنج کیلۆ گۆشتت هەیە بۆ تا تۆ یا دە کیلۆ گۆشتە باشتر وایە تۆ هەر دە کیلۆ گۆشتەکە یەکسەر بەیەکەوە ئاوا کۆ نەکەیتەوە هەڵی بگری یەکەم مەرحەلە و یەکەم step ئەبێت تۆ ئەم گۆشتە بەپێی بڵین ئارەزوو حەزی خۆت و لێنان ئەو کەمێتی کە بەکاری هێنی ڕۆژانە بەش بەشی کەیت بەش بەشی کەیت و بکیتە کیسەوە بەو شێوە هەڵیگریت. کاک زۆر مانەوەی ئەم گۆشتە ینی خەڵکێکی پرسیاریەوە کە چەندێک بمێنێتەوە جاری وایە گۆشتی قوربانی دوای ساڵێک ئەی خۆیان هەر ماوەتەوە و لانە پێویستی پێ نەبێ گۆشتی تری هەیە یا تا چەند گرنگە گۆشتێکی تازە کڕی ئەوەی کە لە فلێزەرەکە یاخود جەمیدایە بینیەوە بخورێت و تازەکە دووبارە بیبەستێتەوە. بەڵێ وەک وتمان کە تۆ ئەو گۆشتەت هەبوو لە ماڵەوەیان کڕیتیان بۆت هات وتمان ئەیخینە ساردکەرەوە جارە نا بەفرگرەوە نایخیتە بەفرگرەوە نایخێنە بەفرگرەوە ئەگەر ویستمان لەم یەک دوو ڕۆژا بەکاری بینین بەڵام دوای ئەوە ئەوەی کە ئەمینێتەوە بۆ نمونە حەزت لێ نییە حەزەکەی هەڵگری بۆ هەفتەیە مانگە دوو مانگەکە. ئەتوانی بیخیتە کیسە یان پلاستیکی تایبەت هەیە کە مادەی پلاستیکیە ئەبێ بزانێت چ مادەێکی پلاستیکی ماوەکەی باشتر وایە من هەموو جارێک ئەڵێم ینی لە ڕێنمایەکان و لە چاپێکوتنەکانە کەمترین کات لە بەفرگرا بێ باشترە هەتا کاتەکەی کەمتر بێ باشترە بۆ لە بەرەوەی لە بەهای خۆراکێکی کەمە بێتەوە بەڵام وەکو ستانداردی جیهانی وەکو هەموو توێژینەوەکان وەکو هەموو بڵێن ڕێنمایی ڕێکخراوە جیهانەکان باشتر وایە گۆشت ئێمە باسی گۆشت دەکەین چوار بۆ شش مانگ زیاتر نەمێنێتەوە بەڵام لە چوار مانگ کەمتر بەکاری بینی زۆر زۆر باشترە جگە لەوەک وتمان تۆ ئەبێ کە خستە ناو بەفرگرەوە کە پێوتێ freezer ئەبێ بەش بەش بکرێت ئەم بەش بەشکردنە بۆ چییە؟ بۆ نمونە تۆ سێ کیلۆتێ بە یەک پارچەیەخیتە ناو بەفرگرەکەوە کە دوای ئەوە ئەیێنیتە دەرەوە تۆ سێ کیلۆکە بە یەکجار ناخۆیت وانە تۆ لەوانەیە کیلۆیەکی بەکاربێنی بۆ خواردن تۆ لەم سێ کیلۆی کە بەستێتی چیەکەیت مەجبوری بێی دایبنەی بیتوێنیتەوە توانەوەش ئەگەر دوایی کات هەبێت باسی بکەین چۆن ئەیتوێنیتەوە ئەم توانەوەی وای لێکا کۆمەڵێ لە بەهای خۆراکی کەمەکاتەوە بەڕاستەکەی لەبەرەوە باشتر وایە کاتەکەی زۆر زۆر کەم بێ لە بەفرگرا بتوانین تا مانگێک دوو مانگ کێشەی نییە بەڵام ئیتر بەرەو سێ مانگ و چوار مانگ و پێنج مانگ بەڕاستەکەی لە بەهای خۆراکیەکەی کەمە بێتەوە. ینی کاک تۆ زۆر جار من ماڵی خزمێکم گۆشتێکی و هەڵگرتوم دو کیلۆیە بۆ نمونە بەستویەتی وەکو تۆڵەی کەسەکە عایلەکە دوو نەفرن زۆرە لەوانەیە ئەیەوێ بەر بێ گۆشتەکە بەش بەشیکە دیسان ئەی بەسێتەوە ئەمە ئەمە زیانی نابێت ئەمە دروستە یەک جارەمە ڕووبا چەند جارەمە ڕووبا کە زیانێ بیبەسێت و بەر بێت و دیسان بیبەستێتەوە. بەڵێ خۆی هینێکمان هەیە بابەتێک لە لەلایەنی زانستیەوە پێوتێ freezing burning یا burning freeze ئەم burning freeze ە چی ینی سووتانی ئەو گۆشتە بەهۆی بەستنی زۆرەوە بۆیە ئەڵێن نابێت لە چەند مانێک زیاتر بێت ئەمە کە یەکێکە لە کێشکان جگە لەوە کە تۆ وتمان بۆی بتێ بیخیتە بەفرگرەوە وتمان بێ بەش بەشێکی بەڵام کە تۆ بەش بەشی ئەەکەیت ئەگەر ئەوە کێشتنیان ئەگەر بەشی نەکەیت بۆ من دو کیلۆ بێ بیتوێنیتەوە لە ئەنجامی ئەم توانەوە چی ڕوئات توانەوەکە خۆی خانە گۆشت لە خانە پێکاتەوە نییە لە خانە پێکاتەوە ئەم خانانە چی تایە ئاوی تایە لە ناو ئاوەکە کانزا و ڤیتامین هەیە تۆ کە ییت ئەم گۆشتە دائەنێی ئەیتوێنیتەوە بۆ نمونە دوو کیلۆیە ئەیتوێنیتەوە دوایی کیلۆیەکی هەڵەگریتەوە ئەم توانەوە سەیرەکەی خوێناوێکی یاوەتەوە لە ناو دەفرەکە ئەم خوێناوە بریتییە لەو کانزا و پرۆتینە باشانەی کە مرۆڤ سوودی لێ ئەبینێ بەڕاستەکەی بۆ ئەتوێتەوە لەبەرئەوەی ئەو خانانە کە پێشتر لە بەفرگرەوەکا بووە بۆ بە سهۆڵ پێوتێ crystallization ئەم crystallization ە کە بۆ بە تەبەلوری کردووە و بەستوێتی کە تۆ دائەنی ئەتوێتەوە خانەکە ئەتەقێنێ کە خانەکەی تەقان چی یەتە دەرەوە لە ناویا کانزاکان و ڤیتامینەکان و پرۆتینە بەسوودەکان. لەبەرئەوە باشتر وایە دوای گەر کات هەبێ بزانی پێ باسی کەین ڕێگای دروست بۆ توانەوەکەی چییە ئەوە بابەتێکی زۆر باشە هەر لە هەڵگرتنی گۆشتا هەندێک خانممان هەیە بەشێک لە گۆشتەکە نیوە کوڵە کات و لە مجەمیدیا هەڵێگری هەر کاتێویستی دەرهێنی کاتە ناو شلەیەکەوە یان خواردنێکەوە ئەو کاتە دووبارە ئامادەی کاتەوە ئەمەیان ڕێگایەکی چۆنە کاک تۆ؟ بەڵێ وەڵی خۆی بیکوڵێنی باش نییە یعنی لەبەرەوەی خۆی بە کوڵانەکە ڕێژەیەک لە بەهای خۆراکیی لە ناوەچێت بەڕاستەکەی باشتر وایە بە fresh ی هەڵیگریت بەڵام ئەگەر ئەو ڕێگەیەش ناچار بووین بە ڕێگەی ناچاری ناچار بووین بەکاری بێنین باشتر وایە لە هەفتەیەک زیاتر بەکاری نهێنین لە ماوەی هەفتەیەکا ئەبێ بخورێت بۆچی چوم تۆ خێتە بەفرگرەوە ئەوەش هەر کاریگەری لەسەری هەیە بەڵام باشتر وایە تۆ نەیکوڵێنی ئەو بەشەی کە ئەتەوێت بەکاری بێنی بە fresh ی دایبنێت و بیکوڵێنیت. ئەی دوای ئەوەی کە هێنامانە دەرەوە بۆ شێوازی تواندنەوەکەی با بێینە سەر ئەوە. بەڵێ بەڵێ تواندنەوەکەی تەبعەن وتمان باشترین ڕێگە ئەوەیە بەش بەشکەین ئەو خواردنە بڕێکی ئێمە باسی گۆشتەکەین بەش بەشەکەین بەپێی ئەو کەمیەتەی ئەو کێشەی کە ئێمە ئەمانەوێ بەکاری بێنین ڕۆژانە یان هەفتانە. و ئەو بەش بەشکردنە کە دووەنمە کیلۆیەکە داناوە دەریهێنی بتوێتەوە ڕێگەی دروست ئەوەیە تۆ چەند سەعاتێک پێش ئەوەی بیکوڵێنیت بهێنیت لە ناو ساردکەرەوەکە دایبنیت یعنی لە بەفرگرەوەکە freezer ەکە بێنە بەشی خوارەوە بەشی سەلاجەکەی چەند سەعاتێ بۆ نمونە بەمانەوێ بەیانی ئێمە ئەو خواردنە ئەو گۆشتە بکوڵێنین باشتر وایە ئیمڕۆ دەری بێنین بۆی بۆچی لەنا باشترین ڕێگەیە ئەو توانەوەی خانەنی کە وتمان خوێناوەکە ئەتەوە کەمتر ئەو خوێناوە ئەتەوە. لە ناو ساردکەرەوەکە. ئەمە ڕێگە دروستەکەیە. ڕێگەی ترمان هەیە ئەگەر زۆر بە پەلە بوویت جاری وا تۆ میوان لە کۆمەڵگایەکیان جاری وا میوانێکی ناوەختیت بەڵێ باشتر وا تۆ کە لە فرێزەرەکە دەرت هێنا بیخەیتە بەردەم ژێر ئاوێکی ڕۆشتووە لە مەخسەلەکە ئەویش نابێت لە سێ سعات زیاتر لەبەر ئاوەکە بێت ئەمەش یەکە لە ڕێگە دروستەکان. بەڵام ئەمە ئاوێکی زۆری ناوێت. ئاوێکی زۆری ئەوێت بەڵام تۆ توانی کەم بیکەیتەوە ئاوەکە کەم بیکەیتەوە بۆ ماوەی نابێت لە سێ سعات بۆ چوار سعات زیاتر بێ لە ژێر ئاوێکی ڕۆشتووە نابێ ئاوەکە لە نوەستا بێ ئەبێ ئاوەکە لەسەری بڕات ئەمەش دووەم ڕێگەی بکەیتە ناو دەفرێکەوە لە ئاوە بێ ئەوان ڕێگا دروست نیە. ئەوە دروست نییە ئەبێ ئاوەکەی لەسەری بڕوا ئەمە ڕێگەی دووەمی دروستە ڕێگەی دروستی سێهەم چییە مایکرۆیڤمان هەیە مایکرۆڤیش تازە ئەم مایکرۆڤی باینە بن تەکنۆلۆژیای تازە بەشێکی تیا داناوە بۆ توانەوە کە پێتە defrost لێ نووساوە defrost بەڕاستی هەنێک من شوێنم بینیوە ئەیخەنە سەرەوە دوگمەی کە شتی پێ برژێنی یان شتی پێ گەرمەکەیتەوە. ئەوان هەڵەیە. ئەوە هەڵەیە ئەبێ لە نووسینەکانا لێی نووسراوە نووسراوە defrost defrost یعنی توانەوەی شتی بەستوو. ئەمەش ڕێگەی سێیەمی دروستە و ڕێگەی چوارهەم کە ئەمە ڕێگە خراپەکەیە بەداخەوە کۆمەڵگای ئێمە هەمووی ئەم ڕێگەیە بەکارهێنێ ئەویش ئەوەیە کە تۆ لە مەتبەخا لەسەر سنگەکە یا لەسەر کەوانتەرەکە دای بنێی شەو دای ئەنێ بۆ بەیانی لێی ئەنێ سەیرەکەی لە پلەی گەرمی ژوورەکە 25 بۆ سیە کۆمەڵێکی زۆر لە میکرۆبی تیایە و سپۆری تیایە گەشە ئەکا و تووشی ژەهراوی بوونمان ئەکا ڕێگەی چوارەم هەرە ڕێگە خراپەکەیە کە کۆمەڵگای ئێمە زۆربەی زۆری ئەم ڕێگەیە بەکارهێنێ لەوانەیە ئێستا هاوڵاتیانی بەڕێز پرسیاری ئەوە بکەن بۆچی ڕێگەی سەلاجەکە و ڕێگەی ئاوەکە بڵێن ڕێگەی سەلاجەکە لە هەمووی باشترە لەبەرئەوەی ڕێگەی سەلاجەکە ئەتوانیت ئەتوانیت ئەو بەشەی کە ناتەوێت لێی بنیت پێشەوەی بیکوڵێنی بیگەڕێنیتەوە ناو بەفرگرەکە. بێگومان کاک دکتۆر ئەو شتەی قاپە بتە پلاستیکە شوشەیە هەڵێگرین و گۆشتەکە تایە ئەوی بەسێک کاریگەری ئەبێت لەسەر کوالێتی بەرهەمەکە؟ زۆر زۆر یانی بەر ئەو بەرهەمانەی کە ئێمە هەڵیانەگرین ئەبێ بزانین چ جۆرە پلاستیکێکی بۆ هەڵبژێرین ئێمە لە ستانداردی جیهانیا حەوت جۆر پلاستیکمان هەیە کە ئەگەر سەیری هەنێک لە دەفرەکان بکەی پێیەکی لێ نووسراوە بە capital لە ڕقم لە ژمارەیەکەوە هەمانە تا ژمارە حەوت ئەم ژمارانە هاوڵاتیان ئەبێت زانیاری یان ڕۆشنبیری تەندروستیان هەبێت لە زەرەوەی چ جۆرە پیەک لەو پیانە بەکار بێنن و ڕۆژانە بۆ هەموو بوارەکانی ژیان یەک ئەبێ پی یەک و دوو ئاسایە بەکار بێنن سا ئەو دەبانەی کە ئێمە ئەو پەرداخە ئاوە یان دەبە ئاوەی کە لە بەڕادەکان لە ماڵەوە هەمانە جۆری پی یەکە ئەمە کێشەمان نییە یەک جار بەکار بهێنرێت. پی دووشمان هەیە لەگەڵ پی پێنجە ئەمانە بۆ بڵێن بۆ پلاستیکی هین بەکارهێنێ بڵێنی مایکرۆیڤ و خستنە ناو فرێزەرەوە ئەم بەڵام پی سێ مەترسیدارترین جۆری پلاستیکە ئەوەیە کە دەرگا و پەنجەرەی لە دروست دەکرێت جاری وا چەند پلاستیکێکی لێ دروست دەکەن یان نایلۆنێک بۆ هەڵگرتنی شت لەگەڵ پی شەش و پی حەوت کەواتە پی سێ لەگەڵ شەش لەگەڵ حەوت ئەمانە مەترسیدارن نابێ بەکاری بێنین بەڵام یەک و هەمووشی لێی نووسراوە دکتۆر ئەبێ لێی نووسرابێ بەڕاستیەکە یعنی ئەگەر لێی نەنووسرا ئێستا ئەو شووشەی مەمەی شیری مناڵ ئەها بەشێکی پلاستیک نییە ئەبێ پی دوو یا پی پێنج بێت ئەگەر ئەم دووانە نەبێت بەڕاستی مەترسی هەیە مناڵەکە تووشی کێشە بکە بەڕاستیش کێشەی زۆر گەورە تووشی شێرپەنجەی بکە بەڕاستی چون تۆ مناڵێک ساڵی ساڵە دو ساڵ ئەو جۆرە شیرە بەکارێنێ لەو دەفرە لەبەرەوە هاوڵاتی بێ ئاگادار بێت ئەو پلاستیکێکی هەڵێ بژێرێت پلاستیکێک بێت کە گونجاو بێت بۆ ناو فرێزەریان بۆ گەرمکردنەوەی خواردن لە مایکرۆیڤ. کاک دکتۆر بێنە سەر لێنانی گۆشت بە چ شێوازێک لێ بنرێ باشترین شێوازە بۆ خواردن؟ یان ئەو ئەکەوێتەوە سەر خواستی هاوڵاتی و بە پێی شێوازەکە ئەتوانێت هەنێ ڕێکار هەیە بیگرێتە بەر. بەڵێ خۆی شێوازی خواردنی گۆشتەکە گەر مەبەستت ئەوە بێ ئێمە شێوازی کوڵانمان هەیە کوڵانمان هەیە برژانمان هەیە ئەگەر برژانن بوو باشتر وایە گەرمێکی وا بەکار بێنین کە بگاتە هەموو بەشەکانی. بۆچی؟ لەبەر ئەوەی میکرۆبەکان عادەتەن لە ناو خوێن و تەڕی گۆشتەکە یعنی بەداخەوە ئەچینە هەندێک چێشتخانە یان لە هەنێ شوێن گۆشتمان خواردووە یان تر پێکهاتەکانی تری گۆشت و کەباب سەیرەکەی کە پارچە گۆشتەکە لە شیشەکە ئەکەیتەوە چییە بینین؟ سەیرەکەی تەڕیەک و خوێنێک ئەبینین لە دیوی ناوەی ئەمە چییە؟ ئەمە ئاگرێکی بەهێزە لێیراوە دیوی دەرەوەی برژاوە بەڵام دیوی ناوەی گەرمەکەی نەگەیشتە لەبەرەوە باشترە ئاگرەکە زۆر بەهێز نەبێت بۆ گۆشت بۆی جوان جوان هەموو ئەو گەرمیە بچێتە هەموو بەشەکانیەوە ئەمە ئەگەر بستمان بیبرژێنین. ئەگەر ویستیشمان بیکوڵێنین باشتر وایە ڕێژەیەکی زۆر ئاوی باشی تێبکەین بۆ ئەوەی بەلایەنی کەمەوە دوو سەعات یان زیاتر لەسەر ئاگر بێ بۆ ئەوەی هەموو ئەو میکرۆبانە یان ئەو سپۆر و هێلکەی کرمۆکانە ئەگەر تیا ئاگرێکی کز یان ئاگرەکە باشتر وایە ئاگرێکی ینی کز نەبێت کز نەبێ ئەبێ ئاگرێکی بەهێز بێ بەڵام دوای تۆ ئەتوانی کزیکەی ینی لە ئەوەڵەوە تۆ تەنی ئاگرەکە بەهێز بێت دوای کزیکەی بۆی چی زۆرترین کات لەسەر ناو ئەو گەرمیا بێ بۆی ئەگەر میکرۆب هەبوو لە ناوی بەرێ. هەشمانە سووری کاتەوە. بەڵێ هەشە بڵێن سووری ئەکاتەوە ئەوەش خراپ نیە بەڵام کە پێویستە بڕینەکەی چۆن بێ بڕینەکەی تۆزێت تەنک بێ ئیسا steak مان هەیە steak ی grill ی بۆەکەی وانە لە هەنێ شوێن دیقەتمان ناوە کە لەت دەکرێت juice ێکی هەیە تەڕێکی هەیە خوێناوەکاتەوە ئەوە بێ بە شێوەیەک بێت کە تۆزێت تەنک بێ بۆ ئەوەی گەرمی بچێتە بۆ هەموو بەشەکانی بۆچی لەبەرەوەی ئەگەر میکرۆبێک یان بابەتێک هەبوو لە ناوی بەرێتەوە کاک دکتۆر گیان زۆر زۆر سپاس دەکەین ئازیەتی کێشا لەگەڵمانەوەی ماندوومانکردەوە ئێوەش سەرکەوتوو بوون هیوادارم ئێوە و هاوڵاتیانیش سوودێکی بە زانیارەکانمان بینی بێت و ئیسفادەیان زۆر هیوای سەلامەتی بۆ گشت لایەک سپاس بۆ زانیاریەکان دووبارە بەخێر بێیت دکتۆر کامەران قەرەداخی شارەزای سەلامەتی خۆراک و تەندروستی یاخوا بەخێر یاخوا بەخێر بێیت. سپاس دەکەین.